کەوتنی نۆتەکان و مەرگی ژێ لە پێنج چرکە. خەونی دەبینی، خەونێکی خۆشی دەبینی، لە حەسارەکە دانیشتبوو. سازەکەی لە ناو باوەشدا بوو، پلی بەسەر ژێیەکاندا دەهێنا. نۆتەکان لە ژێر پەنجەی هەڵدەپەڕین، وەک جلی سەر تەناف بە دەمباوە سەمایان دەکرد. لەپڕ بەفر باری، بەفرێکی زۆر بەسەر سەریدا دەباری. لە قاقای پێکەنیندا زۆر دڵخۆش بوو. سازەکەی دانایە سەر زەوی و دەستی بە سەما کرد. دەستەکانی لێک دەکردەوە و بە هەردوو دەستی چەقەنەی لێ دەدا، بە دەوری خۆیا دەسووڕایەوە. پەنجەکانی مینا پیانۆ ژەنێک کڵۆ بەفرەکانی دەژەنی کە بەسەریدا دەبارین. قژی پەرشوبڵاو دەبوو. چاڵە ڕەشەکانی وەکوو پۆلی ڕیشۆڵەی ئاسمانێکی پڕ لە هەوری سپی بە زەمباوە باڵەکانیان لێک دەدا. چاوەکانی داخست و زەردەخەنە دەخزایە سەر لێوانی. زۆر دڵخۆش بوو. سەما، سەما، بێزار نەدەبوو. چاوی بە دەوروبەریدا گێڕا. چ دیمەنێکی سەیر بوو. بەفر تەنها بەسەر سەری و سازەکەیدا دەباری. لە هیچ لایەک بەفر نەبوو، تەنها خۆی و سازەکەی. دڵخۆشانە ڕایکردە ژوورەوە و بەفرەکە لەگەڵی چوو. بەفر وەک نسێ بەدوایەوە بوو. سازەکەی لە حەسار جێهێشت. بەر لەوەی بچێتە ژوورەوە، ئاوڕێکی لە سازەکەی داوە، سەیر دەهاتە پێش چاو. لە سازێکی پارچە پارچە بوو دەچوو. هەموو خێزانەکەی و چەند هاوڕێیەکی لە ژوورەوە بوون، سەیریان دەکرد. بەفر بە سەریدا دەباری. نم نم کڵۆ بەفرەکان بە سەر ژێی سازەکەی دەبارین. دەنگێک لە گوێیدا دەنگی دەدایەوە. دەنگی ژەنینی سازەکەی بوو. گوڵۆبەفرەکان دەیانژەنی، دەنگێک کە لە دەنگی شەپۆلی دەریا دەچوو، دەنگێکی بەرز، وردە وردە نزم دەبوویەوە. دەنگی سازە بەجێماوەکەی، نرکەی غەریبی و بێنازی بوو. لا، سین، دۆ، ڕێ، می، فا، سۆڵ. دۆ، هەڵوەرینی نۆتەکان. لە پشت پەردە وەستابوو، کەمێک ترسی هەبوو. بە دەستێک سازەکەی گرتبوو، بە دەستێکیش توند ڕانی چەپی دەگوشی. چاوەڕێ بوو ئاماژەیەکی بدەنێ و بچێتە سەر سەکۆ. نزیک بوو لەوەی ئاواتی چەند ساڵەی بێتە دی. دوای ماوەیەکی زۆر لە ڕاهێنان، یەکەم ئەزموونی خۆی نمایش دەکرد. بانگیان کردە سەر سەکۆ، ئیستێکی کرد و هەناسەیەکی قووڵی هەڵمژی. چووە سەر سەکۆ و سەیرێکی ئامادەبووانی کرد، دەنگی چەپڵە چێژی پێ دەبەخشی، زەردەخەنەیەکی کرد، سەری دانەواند و چووە سەر ئەو کورسییەی بەرامبەر ئامادەبووان کە بۆی دانرابوو. ئامادەبووان چەپڵەیان لێدا، ئاوازێکی ژەنی، ئاوازێکی بە چێژی کوردەواری. دوای کەمێک هەستی بە بێهێزی کرد. چاوەکانی خەریک بوو وێنەکانی بەردەمی ون بکەن. پلی لەسەر پەردەکان دەترازا و وردە وردە هاوسەنگی لەدەست دەدا. نەیدەتوانی بە باشی پەنجە لە پەردەکان گیر بکات. پەنجەی لەسەر پەردەی دۆ جێما و نەگەشتەوە پەردەی سی. غەڵبە غەڵبێک لە نێوان ئامادەبووان پەیدا بوو. لاشەی لەسەر کورسی خزی و بەربوویەوە و سازەکەی کەوتە سەر زەوی. تەق تینگ تاق تینگ. تینگ تینگ تینگ. سی، ئاماژەی خەونەکان. کاژمێر یازدەی بەیانی بوو لە خەو هەستا. دەستەکانی لێکردەوە و باوەشکێکی دا. ڕوو پەنجەرە چەمگرتووەکە چوو بە دەستی پەنجەرەکەی پاک دەکردەوە و سەیری دەرەوەی دەکرد. باران نم نم دەباری، بە وردی تێی ڕاما. بە پێچەوانەی خەونەکەی هیچ بەفرێک نەباریبوو. دەم و چاوی شوشت و قەیرێک بەرامبەر ئاوێنە وەستا، زەردەخەنەیەکی خۆشی کەوتە سەر لێوی. چووە ناندێن و سەر مەنجەڵەکەی هەڵدایەوە. چ خواردنێکی خۆشە، زۆرم برسییە. دایکی وەڵامی دایەوە. لە سەلاجەکە شتێک دەربێنە بیخۆ تا خواردن پێدەگا. سێوێکی لەسەر مێزی نانخواردن هەڵگرت و خواردی. دایە، دەزانی خەونێکی سەیرم بینی؟ بە چییەوە؟ خەونەکە بیرکەوتەوە؟ خێرا خۆی گەیاندە کتێبەکان. لەناو کتێبەکان کتێبێکی خەونامەی دەستدایە. خەون نامەی ئیبن سیرین کردیەوە و بەناو تیپەکاندا گەڕا. تیپی بی، بەفر، خوێندیەوە. موچرکەیەکی پێدا هات، ترسێک گیانی داگرت، بە خۆی دەگوت، ئەمڕێ دەبێ سەرکەوتوو بم، دەتوانم لە بەرامبەر ئەو هەموو خەڵکە مۆسیقا بژەنم، دەبێ چی ڕوو بدات؟ بە دڕنگۆی کتێبەکە لە جێگەی خۆی دانایەوە و ئاهێکی هەڵکێشا. ئاه. ڕێ، ئاواتەکان دێتە دی. ئیمێڵێکی بۆ بنکەی فێستیڤاڵی مۆسیقای تاکژەنی نارد. دوو ئاواز کە لە ماڵەوە تۆماری کردبوو تاکوو بتوانێت لەو فستیڤاڵە بەشدار بێت. دوای چەند ڕۆژێک زەنگی مۆبایلەکەی لێیدا. بەڵێ؟ بەڕێزت شێنێ خانی؟ بەڵێ فەرموو. ئاوازەکەتمان گوێ لێ گرت، بەڕێزتان بانگێشت کراون بۆ فستیڤاڵی مۆسیقای تاکەکەسی، خۆشحاڵ دەبین بە ئامادەبوونت. مۆبایلەکەی داخستەوە و زەردەخەنەیەک کەوتە سەر لێوی. لە زیقەی دا و دەستی بە سەما کرد. دایکی بە پرتەوە خۆی گەیاندە ژوورەکەی. شێنێ، چی بووە؟ لە سەماکردن نەوەستا و دەستی باوکی گرت و خستیە سەما. هەی نار، وەی نار، باوانم یار، هات و ڕۆیی بە لەنجە و لار. قوربانت بم ئەی بابی شەوێ. خەوێ لە چاوی من ناکەوێ. باوەشێکی توندی لە باوکی دا و گوتی، باوە، بۆ فستیڤاڵەکە بانگێشت کراوم. فا، پشکنین. کە چاوی کردەوە لە نەخۆشخانە بوو. باوکی کە بینی چاوی کردۆتەوە، بەرەو ڕووی چوو و دەستی بە سەریدا هێنا و نێوچەوانی ماچ کرد. دایکی لە بەر دەرگا وەستابوو، شانی دابووە پاڵ کڵێشەی دەرگا. تنۆک تنۆک فرمێسک لە چاوانی دەهاتە خوارێ. فرمێسکەکانی دڵۆپە شەونم بوون لە گەڵا دەخزان، بە ڕووی خاکا دەگەوزان. ئەوەی هێزی لێ بڕیبوون ئەنجامی پشکنینەکان بوو. ئەو میوانە ناوەختەی هەرگیز چاوەڕوانی هاتنی نەبوون. شێرپەنجە. شێرپەنجەیەک کە مۆخەکانی دەکڕۆشت. شێرپەنجەیەک کە چڕنووکی لە کەلەی سەری گیر دەکرد. تا بنە پێیەکانی دادەماڵی. شێرپەنجەیەک کە وردە وردە دەیتواندەوە. شێرپەنجەیەک کە ئێسکەکانی دەکڕۆشت. دکتۆر بە باوکی گوتبوو شێرپەنجەکەی گەشتۆتە خاڵی کۆتایی و هیچ چارەسەرێکی نییە، تاکە شتێک بتوانین بیکەین ئەوەیە بە دەرزیی کیمیایی وا بکەین چەند مانگێکی تر بژی. قسە لە قوڕگی خنگا و نەیدەزانی چی بڵێت، تەنیا سەری بۆ دکتۆر دەلەقاند و سەتی لە بەردەم چاوەکانی دروست دەکرد تا فرمێسکەکانی گڵ بداتەوە و نەڕژێن. قاچی توند لە زەوی گیر دەکرد تا لە خەمان نەلەرزن. بۆ هەواڵی وا نەبەزین. دەیزانی بەیانێک هەڵدەستێ و تەرمی کچە نازدارەکەی دەخاتە سەر شانی و دەیباتە گۆڕستان. دەیزانی دەبێ مشتێ خۆڵ لەو چاوانە بکات کە گانگای ئومێد و هیوا بوون. ئەو چاوانەی کە هەر بە سەرنجدان لێیان تێر دەبووی، لەگەڵت دەدوان. بێدەنگ، بێدەنگ، بێدەنگ. می، چەند تاڵە قژی هەڵوەری و بەشی ژەنینی ژیان ناکات. کە هەستا لە خەو و چاوی کردەوە، سەیرێکی سەرینەکەی کرد وەک چەند ڕۆژی پێشوو دەستی پێدا هێنا، مشتێ ساڵە قژی کۆ کردەوە. هەستا ڕۆ و ئاوێنە چوو، کە لە خۆی ڕوانی، سەیرکردنێکی تەواو جیاواز لە پێشووتر، ئەمجارە بۆ تەقاندنی وردە زیپکەی ڕوخساری نەبوو، ئەمجارە بۆ ڕەشکردنی چاوەکانی و سوورکردنی لێوەکانی نەبوو، ئەمجارە بۆ شانەکردنی پرچی و بەستنی قرتێلە نەبوو، ئەمجارە دەیویست تەماشای دوایین چاڵەمووی بەجێماوی سەری بکات، سەرێکی لووس، ڕوخسارێکی بێ برۆ، پێڵووێکی بێ برژانگ، ڕوویەکی بێ ڕەنگ، دڵۆپ دڵۆپ فرمێسک لە چاوانی دەتکا. چوار چاو، چوار قەترە فرمێسک، خۆی حەقیقەت و خۆی مەجازی ناو ئاوێنەیەک. لەسەر ڕووتی ڕامابوو. وێنەی خۆی دەهاتەوە یاد کە قژی بەسەر شانی دەهاتە خوار. قامێکی بەسەر سەری لووسیدا دەهێنا بە خەیاڵی شانەکردنی ڕۆژانی ڕابردووی. لە ئاوێنەکە سەرنجی کەوتە سەر سازەکەی کە لە سووچێکی ژوورەکەیدا هەڵواسرابوو. لە خۆی پرسی تابووتێک چەند سازی لێ دروست دەبێت؟ نەیتوانی بەر لە گریانی بگرێت و لە نرکەیدا ڕوو سازەکە چوو. هەناری مێلاقەی بە سەقفی ژوورەکەم لە تەنیایی شەق دەبەی، سازەکەی هێنایە خوارەوە و بە چاوی پڕ لە فرمێسک و بە هەنسکی گریانەوە سەیری کرد. دەستی بەسەر ڕوویدا هێنا و پەنجەی لە ژێیەکان دەخشان. سازەکەی بە هەردوو دەستی بەرز کردەوە و سەری بە هەموو تینی بە زەویدا کێشای. پارچە پارچە بوو. دەستەکانی لێ کردەوە و بە پەنجەکانی چەقەنەی لێ دەدا. نەرم نەرم بەسەر پارچە شکاوەکانی سازەکەی سەمای دەکرد و بە دەوری خۆی خۆلی دەدا. لە ماسییەک دەچوو کە لە حەوزەوە خۆی فڕێدابێتە وشکانی. ماسییەک سەمای مەرگ بە خرۆشی هێنابێت. نوکی تیژی پارچە شکاوەکان لە پنەپێی ڕادەچوون، تنۆک تنۆک خوێنی لێ دەتکا و قەترە قەترە فرمێسک لە چاوەکانی دەڕژا. تک تک. سۆڵ گۆڕێک پڕ دەبێ لە نۆتە. هاوڕێکانی لە دەوری گۆڕەکەی کۆ ببوونەوە، هەرێک لە شوێنی خۆی خەریکی وەسفکردنی سازەکەی بوو، دوای کەمێک یەکێکیان ئاماژەی دا، ئامادەن؟ بەڵێ، بەڵام ئاوازی کامە گۆرانی بژەنین؟ ئاوازی ئەوە بوو جارێکی تر پرچی درێژی خۆی ببینێت لەو پەرچەم و ئەگریجەی هەموو دوژمنی دێنا، یەک، دوو، سێ. لا ڕێ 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 می ڕێ دۆ دووبارە لە سەرەتاوە می می ڕێ ڕێ سی دۆ ڕێ دۆ دووبارە ئەم بەشە لە سەرەتاوە لا گریانێکی بە کوڵ لا.